جارجارە هەڵەیەکیش دەکەی یانی جا هیوادارم تێدا هەڵە نەکەم و لەبەرەوەی کە شعرێکی جوانە بەڕاستی پێم خۆش بوو بۆ ئێوەی بەڕێزی خۆشەویستیشی بخوێنمەوە و دەستخۆشیش لە جەنابیان دەکەین کە ماندوو بە بەم شعرە. حەمدی مەدی حەمید بکە تا ئەحەد مەدحت بکە، مەنعی سەمعت لە زەم بکە نەک مەفعی نەفعت بکە. بە عیلمت حیلمیش فێر بە دەی حەول و سەعت بێ، بەس لە حەولی حەملی لەحم بە عەمەدت عەدم دەبێ. تۆ عەبدی تەعەدای حەد حەل نییە بۆ حاڵت، عومرت تەحدید بکە بۆ مەنعی عەیب و حارت. واحد وەحی نارد بۆ عەبدی حەیاتی لە حەڕا بوو، عەردی بنی لە حوبی حەبیبی وا لە ڕوحا بوو. حدودی حەیات بێ لە حەیاتت حوڕمەتت حەتمیە، عەوداڵی عیلمی عالمان بە عەونت لە لای عەلیە. حاڵت بە حاڵیش بە حاڵی حاملی حەرام نەبێ، حەیاتت دوای عەیامێ کە تەحویلی حەفری حوت دەبێ. مانعی حیلە و مانحی عیلم بە با مەحەلت عالی بێ، حیلە عیلەتی عالەمە لەوحەمان ئیعلانی عەدمی بێ. لەحنی نەعلت نەوعی عیلە عالی نەبێت لە حەولت، حیجابی حەجمی عامت کە لە حاڵی جەمع و تەلعەتت. دەعوای مەحەلی مەحموود بۆ حەبیبی وەدوود بکە لە جەمعی جامع و زەعیمی حەجیب حەزەری عەمەل بکە. بەڕێزان تا بەرنامەیەکی تر هەموو لایەکتان سوپاردەی خوا دەکەین و خواتان لەگەڵ.